بەناوی خوای گەورە و میهرەبان. سڵاوتان لێبێ بینەرانی بەڕێز و خۆشەویست. ئەمە یەکێکە لەو مزگەوتانەی لە قەزای سۆران کەوا ماوەیەکی زۆر مامۆستای کۆچکردوو مامۆستا سلێمان پیرۆمەری خزمەتی ئاینی پیرۆزی ئیسلامی تێدا کردووە. ئێمە ئەمانەوێتن ناساندنێک بۆ پێگەی زانستی و شەرعی مامۆستا بکەین، هەروەها لە ڕووی خەمخۆری بۆ کاروباری مسوڵمانان چەند کەسێک لە نزیکەوە ئەدوێنین، فەرموون بینەرمان بن. دیارە مامۆستای مەرحوم لە حوجرە لە تەمەنی لاوێتیدا جیاواز لە هاوپیشە و هاوڕێکانی خۆی بیرەکاتەوە. مامۆستا زۆر جار باسیە کرد، دەیگوت قەدەری خوای گەورە زوو ئاگاداری کردمەوە، حەق و ناحەقم هەر لەو کاتەوە لێک جیا کردەوە. هەر بۆیەش دەڵێ کاتێک سەفەرێکی ڕۆژهەڵاتم کرد لەوێ چەند کەسێکم بینی، گوتم ئەوانە چین؟ گوتیان ئەوانە پێشمەرگەی ئیسلامین. هەر ئەوەندە. ئەو کات یانی وەکو باسەکرێ ئەو کات دەبێ ڕابیتەی ئیسلامی بووبێ. هەر لەوێوە دەست بە سەحوە ئەکا. جیاواز لە خەڵکی تر بیر ئەکاتەوە. هەر لەوێ خەڵک یانی نیقاش و مناقشە ئەکا لەگەڵ مامۆستاکان و لەگەڵ فەقێکانی خۆی. مامۆستا زۆر عەزیەتی بینی. زۆر ئازاری بینی، ئاوارەیی، دەربەدەری، لێدان، ئەشکەنجە، زیندان، ئەوانەی هەموو بینی لە ژیانی دەعاوی خۆی. بەڵام ڕۆژێک لە ڕۆژان سارد نەبیەوە، ڕۆژێک لە ڕۆژان وای نەکرد کەوا وای لێ بکا کەوا مامۆستای باوەکمان بە ڕەحمەت بێت سار بێتەوە لە دەعوە، بەڵکو ڕۆژ بە ڕۆژ گەرمتر ئەبوو، ڕۆژ بە ڕۆژ ئێمەشی هانەدا و ئێمەشی گەرمتر ئەکرد. من هەستەکەم یانی ئەوم لە ژیانی تایبەتی خۆم ڕەنگە داتەوە ینی کەساتی مامۆستا ڕەنگە نەتوانم مەسەنن پێ بە پێ وەکو ئەو بکەم، ڕەنگە جیاوازم تا ڕادەیەک لەوە، بەڵام تا ڕادەیەک متەئەسیر بیم بە ژیانی، ینی کاریگەری هەبوو لەسەر ژیانی من، بۆیە شانازی پێوەکەم هەر لە ژیانی داعاوی و هەتاکو وەفات شەکا و هەتاکو منیش بەو ڕێدا ئەڕۆم شانازی پێوەکەم. سپاس بۆ خوای گەورە کە کوڕی ئەوم. یەکێک لە هاوڕێ زۆر نزیکەکانی مامۆستای کۆچکردوو مامۆستا سلێمان پیرۆمەری مامۆستا ئیسماعیل بووە کەوا هاوڕێیەتیان لەگەڵ یەکتر زۆر بووە و زۆر لە یەکتر نزیک بووینە. زۆر جار نوێژ خوێنانی مزگەوت باسیان لەو نزیکیە ئەکرد، باسیان لەوە کرد کەم کەس هەیە بەو شێوەیە لە یەکتر نزیک بن و یەکتریان بەو شێوەیە خۆش بوێتن. مامۆستا هۆکاری ئەم هاوڕێیەتیە زۆر پتەوە بۆ چی ئەگەڕێتەوە؟ ناسینی مامۆستا ئەگەڕێتەوە بۆ کەی لە کەیەوە ناسیوتە؟ بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین حق حمده والصلاة والسلام علی خیر خلقه محمد وآله اجمعین. لەو ڕۆژەوە ئەیناسم کە لە زەمانی فەقێیەتیەوە ئەمە یەکدین ئەناسی و برادەر بووین، یانی جار جار سەردانی ئێک و دوو و هاتچۆ ئێک دیکەن هەبوو، بەڵام لە یەک مەدرەسەی پێکەوەمان نەخویندیە، بەس وەکی دیکە مەسەلەن دۆستایەتی و برادەرایەتین هەبوو. ئەو جار ئینسانێکی گەلەک باشیش بوو، ئینسانێکی مسوڵمانێکی تەقوا بوو، ئینسان هیوایەتی دین و تەقوا و حەق و حەق بێژی بووە، ئەیویست دائیما حەق بڵێت و حەق ببێژیتن. بینەرانی ئازیز دووبارە سڵاوتان ئاراستە بێ، ئێمە ئێستا لە لای بەڕێز مامۆستا مەڕوان گەڵاڵین، دیارە یەکێک لە هاوڕێ نزیکەکانی مامۆستای کۆچکردووە. لە مامۆستا پرسین سەرەتای ناسینی مامۆستا سلێمان پیرۆمەری ئەگەڕێتەوە بۆ کەی، جەنابت لە کەیەوە ناسیوتە؟ بسم اللە الرحمن الرحیم. سەرەتا لە خوای پەروەردگار دەپاڕێمەوە کە مامۆستای بەڕێز و خۆشەویستی بە فیردەوسی ئەعلا شاد کردبێ و خوای پەروەردگار سەرجەم تاعەت و عیبادەت و خواپەرستیەکانی لێ قەبوڵ کردبن و قەڵەمی عەفوی بەسەر کەموکوڕیەکان داهێنابێ و سەبر و تەسەلا بڕێژێ بەسەر دڵی خزم و کەسەکانیدا و سەبر و تەسەلا بڕێژێ بەسەر دڵ و دەروونی ئێمەشدا چونکە مامۆستا بەس لە خزم و کەسەکانی نەچوو مامۆستا لە ئێمەش چوو. سەرەتای ناسینم لە گەڵ جەنابی مامۆستا بۆ ساڵی 91 دەگەڕێتەوە کە سەرەتای سەحوەی ئیسلامی لە کوردستان مامۆستا یەکێک بووە لە دامەزرێنەرانی سەحوەی ئیسلامی و لە خەتی ڕێکخستن و تەنزیم ئیشی کردووە لەگەڵ کۆمەڵە مامۆستایەکی تری بەڕێز کە بەشێکیان ماون لە ژیاندا خوای گەورە تەمەنیان پڕ بەرەکەت کا. لەو کاتەی وەک ئێمە پێشمەرگە بووین و پێشمەرگەی بزوتنەوەی ئیسلامی بووین بە حوکمی مەنتقە و حوکمی ناوچەکە ئاو بە خزمەت مامۆستا دەگەیشتین و ئیستیفادەمان لە عیلم و زانستەکەی دەکردووە زۆر تەشجیعی دەکردین و بەڕاستی مامۆستا یەکێک بوو لەو دڵسۆزانەی کە وای کردبوو سەحوەی ئیسلامی لە لای گەنج و شەباب و ئەوانە خۆشەویست کاتن و خۆشی پیاوێکی خۆشەویست و لە دڵا شیرن بوو. خۆی جەنابی مامۆستا هەموو قۆناغەکانی خوێندنی تەواو کردبوون و مامۆستایەکی ئایینی بوو، بەڵام لەگەڵ ئەوەی کە مامۆستایەکی ئایینی بوو پیاوێکی شارەزا بوو هەم لە فقە و بە تایبەتیش لە قەزیەی سیاسەتی ئیسلامی مامۆستا لێ حاڵی ببوو و مامۆستا هەموو جوهد و ماندوو بوونەکەی ئەوە بوو کە ئەو فقه و شەریعەتەی کە دەیزانێتن دایبەزێنێتە سەر واقع بۆی کە موسڵمانان ببنەوە خاوەن کیان و دەسەڵات و موسڵمانان خەڵک بە شەریعەتی خوا و بە پەیامی پێغەمبەری خوا عەلەیهی سڵاو وسلام بەڕێدا ببەن و مامۆستا لەگەڵەوەی کە مەسەڵەن خەڵکانێکی دیکەمان دەبینی کە لەگەڵ مامۆستا خوێنی مامۆستایەتیان و مەلایەتیان تەواو کردبوو، بەڵام لەگەڵ ئەوەشدا مامۆستا تەوازوعێکی زۆر عەجایب بوو و قەت وای خۆ پیشان نەدەدا کە لە خەڵک زاناترە، لە خەڵک عالمترە، یانەوەتە ئەو عیلم و زانستەی کیبر و عوجبێکی بۆ دروست کا، نەخێر تەوازوعێکی زۆری بۆ دروست کردبوو و ئەوەش بوو کە تەئسیری زۆری بوو لەسەر دەوروبەری خۆی و لەسەر خزم و کەسەکانی و لەسەر هەر شوێنێکی مامۆستا خەتیب بووە لێی لە هەر شوێنێک مامۆستا کە دەرسی گوتۆتەوە شوێن پەنجەی خۆی بەجێ هێشتووە، خەڵکێکی باش لەسەر دەستی مامۆستا سوودمەند بوون و خەڵکێکی باش لەسەر دەستی مامۆستا گەڕاونەوە بۆ باوەشی سەحوەی ئیسلامی و وازیان لە ئەفکاری چەپ و ئەفکاری لە بەلاڕێدا بردن هێناوە. زۆر جار مامۆستا ئەو شتانەی بۆ باس دەکردم هەزار ڕەحمەتی خوای لێ بێتن. مامۆستا وەکو گوتم یەکێک بوو لەو مامۆستایانەی هەرێمی کوردستان، بەڵام بەڕاستی کە یەکێک بوو لەو مامۆستایانەی هەرێمی کوردستان، ئەوەی کە مامۆستای جیا دەکردەوە لە بەشێکی زۆری مامۆستایانی هەرێمی کوردستان دڵسۆزی بوو بۆ کاری ئیسلامی. یەکێکی تر لە وێستگەکانی ژیانی مامۆستای کۆچکردوو مامۆستا سولێمان پیرۆمەری بریتی بووە لە کارکردن لەگەڵ برایانی مەڵبەندی هەشتی سۆرانی کۆمەڵی ئیسلامی. من لەگەڵ مامۆستا موسلیم ڕایەتی بەرپرسی مەڵبەندی هەشتی سۆرانی کۆمەڵی ئیسلامی باس لە ژیانی مامۆستا ئەکەین. مامۆستا لەگەڵ ئەوەی کە مامۆستا سولێمان تەمەنێکی هەبوو، کارکردنی لەگەڵ ئێوەدا چۆن بوو؟ بەڵێ. بە ناوی خوای بەخشندەی میهرەبان. لە سەرەتا دەڵێم بسم اللە الرحمن الرحیم. من المؤمنین رجال صدقوا ما عاهدوا الله علیه فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبدیلا. لە سەرەتا بە ناوی خۆمان و مەڵبەندی سۆران پرسە و سەرەخۆشی خۆمان دەرئەبڕین بۆ مامۆستای کۆچکردوو مامۆستا مەلا سولەیمان پیرۆمەری. خوای گەورە لێی خۆش بی و بە بەهەشتی پان و بەرین شادی بکات و سەبر و ئارامیش بڕژێنێ بەسەر دڵی کەسوکارەکەیدا. بەڕاستی لەدەستدانی مامۆستا بۆ ئێمە کۆچێکی گەورە بوو. لە دڵەوە بۆی بەخەمین، بەڵام بە قەدەری خوای گەورەش ڕازین. مامۆستا گەردەنی ئازا بێ و سەفەری خۆی کرد و کۆچی خۆی کرد. تەمەنا ئەکەین کە خوای گەورە بە فیردەوسی ئەعلای شاد بکات. تەبعەن مامۆستا ماوەیەکی باش لە لەو دەڤەرە ژیایە و لەگەڵ ئێمەش کاری جەماعین پێکەوە کردیە. ئەو پیاوە سەبەت بۆ پرسیاری جەنابت کە چۆنەتی کارکردنی مامۆستا بەو تەمەن و ئاستی خۆیەوە بە حەقەت جێگەی گوڕوتین بوو بۆ ئێمە. چونکە مامۆستا لێرە لە هەموومان بەتەمەنتر و گەورەتر بوو. ئەم پیاوە هەتا ئەو کاتەی وەفاتیشی کرد لە کاری ئیسلامی ڕۆژێک لە ڕۆژان سار نەبووەوە. ڕۆژ لۆ ڕۆژ گڕوتینی زیاتر ئەبوو، دڵسۆزی زیاتر ئەبوو، بەڕاستی بۆ ئێمە ورەیەک و پاڵپشتێکی بەهێز بوو. لە ڕووی مەعنیەوە کاریگەری زۆری هەبوو لەسەر ئەندامانی ئێمە. یانی ئەگەر لە هەر کاتێک بایە، لە هەر ساتێک بایە تەکلیفێکمان لە مامۆستا کرد بە یادی بەخێر، مامۆستا لە کاتی خۆی ئامادە ئەبوو، درێغی نەئەکەت نەئەکرد، دوا نەئەکەوت، دڵسۆز بوو، زۆر بە حەماسی و گڕوتی نوێژەکانی خۆی ئەکرد. یانی تەمەن نەبووە بەربەست لە بەردەم مامۆستا کە. نەتوانێت لە کار و چالاکیی کاری ئیسلامیدا دوابکەوێت. بە شەوق بوو زۆر و وێڕای ئەوەش ئیشەکانی زۆر بە دڵسافی بە ئیخلاسی ئەنجام ئەدان. لە هەر شوێنێک بە سبحان اللە یانی دەست و پەنجەی مامۆستا لەوێن دەردیار بوو. کاریگەری مامۆستا لەو مەجلیسە، لەو شوێنە، لەو مەنتیقەی کە تێیدا ئەژیا، کاری تێدا ئەکرد، لە هەر ئۆرگانێکی حیزبی بدیترابایە، مامۆستا لەوێن دەر جێ پەنجەی خۆی بەجێ دەهێشت و تەئسیریشی هەبوو لەسەر ئەندامان بە شێوەیەکی گشتی و بە تایبەتی بە شێوەیەکی گشت لەسەر موسڵمانان مامۆستا بەرەکەتی پێوە دیار بوو. ئەوە بووە کە جێگەی سەرنجی ئێمە کە ئێمە زیاتر تیشی بخەینە سەر. ئێمە لە ئەگە هەر مناسەبەیەکمان هەبایە، هەر کارێک، هەر چالاکیەکمان ئەنجام بدابایە، مامۆستا لە پێش مەوعیدی خۆی بە دە دەقە چارەیەک ئامادە ئەبوو. لە ڕیزی یەکەمین ئامادە ئەبوو. دوانە ئەکەت. کە بەڵێنێکی پێ ئەدای، لۆ ئەو بەڵێنەت و خۆی حازر ئەکرد. یانی خۆی خۆی دەبڕاندەوە، ئەو بەڵێنەی توی لە کات و سات و ئانی خۆیدا جێبەجێ ئەکرد. ئەمەش بەلامانەوە سەیر، مامۆستا تەبعەن شۆفێریشی نەبوو، یانی سیارەی نەبوو، شۆفێری تایبەتی نەبوو، بەڵام لە هەمان کاتیشدا لە ئیش و کاری خۆی سبحان اللە دوانە ئەکرد. یانی شتێک ناوناخیدا هەبوو کە پاڵی پێوە ئەنا کە کارەکانی خۆی بەو شێوەیە ڕاپەڕێنیت. ئەو شتەی ناوناخی مامۆستای کە جەوهەری ئیسلام بوو بە کردەیی دە ناخی مامۆستادا هەبوو، وای کردبوو مامۆستا لە هیچ شوێنێکا دوا نەکەویت. سبحان اللە بێتاقەت نەئەبوو. ئەوە یانی گەنجانی زۆر لێیان ئەپرسی مامۆستا چۆن بەو سەر و ڕیشە یانی بەو بێ ئیمکانیەتە جەنابت لە پێش دەیان و سەدان کەس لە شوێنی خۆت ئامادە ئەبی. دیارە سەرەتای کاری مەلایەتی مامۆستا مەلا سلێمان پیرۆمەری لە دەڤەری باڵەکایەتی بووە، بە تایبەتی لە گوندی پیرۆمەریش مەلایەتی کردووە، ڕۆڵی ئەو چی بوو بە تایبەتی لە گوندەکەی خۆی لە و لە باڵەکایەتی لەو شوێنانەی کە کاری مەلایەتی تێدا کردووە؟ بسم اللە الحمد لله والصلاة والسلام على محمد وآله اجمعین طبعا جەنابی مامۆستای بەڕاستی ڕۆڵێکی زۆر ئەکتیڤی هەبوو لە مەنتیقەی باڵاکایەتی و لە ئەو شوێنانەی کە بەڕاستی مەلایەتی لێ کردیە توانیوێتی کارەکتەرێکی زۆر بەتوانابی و ڕۆڵێکی زۆر بەرچاوی هەبووە لە ئاشتەوایی کۆمەڵایەتی و توانیویەتی لە ئەو خەڵکەی کە لێک دوورە، لێک عادزە، لێک دابڕایە بەڕاستی زۆر بە حەکیمانە هاتووەتە ناویان و و زۆر بە ئاسانی توانیویەتی ئاشتیان بکاتەوە. تەبعەن ژیانی مامۆستا بەڕاستی لە بەرنامەیەکی وەها کورت ئێمە ناتوانین تەواوی سێکتەرەکانی ژیانی مامۆستا باس بکەین و تەواوی مەحەتات و وێستگەکانی ژیانی مامۆستا باس بکەین. بەڕاستی مامۆستا لە گوند کاتێک کە مەلایەتی و پێشنوێژ و وتارخوێنی دەکرد لە گوندەکەمان لە پیرۆمەر، بەڕاستی ژن و پیاو، گەنج و لاو و بەسەڵاچوو هەموویان مامۆستایان خۆش دەویست، لەبەرئەوەی مامۆستا کەسێکی بەڕاستی زۆر سادە بوو، کەسێک بوو بەڕاستی حەزی لە دینداری بوو، حەزی لەوە بوو کە بەڕاستی خەڵک برابی، تەبابی و نیزاع و کێشە و موشکیلە وەلا بنرێ. بەڕاستی مامۆستا ئینسانێکی زۆر خاکی بوو یعنی کاتێک کە منداڵێک لەگەڵی دادەنیشت بەبێ موجامەلە بەبێ ئەوەی کە ماندی بێ بەبێ ئەوەی کە هەست بە ماندیبوون بکا چەند سەعاتێک ئامادە بوو لەگەڵی دابنیشێ گفتوگۆی لەگەڵ بکا نەسحەت و ئامۆژگاری بکا وە گەنجەکان کاتێک کە دەیزانی گەنجێک لاڕێ بووە مامۆستا ئەسپی خۆی تاو ئەدا دەچووە خزمەتی و لەگەڵی دادەنیشت و بە قسە نەرمونیانەکانی، بە قسە حەکیمانەکانی دەیتوانی کەمەرکێشی بکا و دەتوانی زۆر بە ئاسانی واز لە تاوان و گوناح بێنیتن و دڵی پاک کاتەوە و ژیانی خۆش بکا و تەنانەت گەنجەکان کاتێک کە هەستیان بە نائارامی دەکرد دڵیان توند دەبوو، غەمبار دەبوون، مشکیلەیەکیان دەبوو، بەڕاستی ماڵی مامۆستا. زانکۆیەک بوو لەوێ دەچونە خزمەت مامۆستا و مەعانات و مەشاکیلەکانی خۆیان لای مامۆستا باس دەکرد، مامۆستاش زۆر بە سادەیی لەگەڵیان دادەنیشت و گوێی بۆ مشکیلەکان و نەهامەتیەکان و نەخۆشیەکانی ئەو گەنجانە دەگرت و لەوێ دەیتوانی بە ئاسانی کێشەکانیان چارەسەر بکا. بەڕاستی مامۆستا کەلێنێکی زۆر گەورە بوو، بەڵام ئێمە زۆر جار باس دەکەین کارەساتی گەورە یا داخی گەورە ئەوەیە ئێمە کاتێک کە کەڵە پیاوێک لەدەست دەدەین. ئەو کاتە هەست بە فەراغ و بۆشای ئەو دەکەین کاتێک کە ماڵئاواییمان لێ دەکا. یانی بەڕاستی ئەگەر نا مامۆستا بەر لە لەوەی کە ماڵئاوایی بکا ئێمە دەمانتوانی هەموولایەکمان پیر و گەنجەکانمان دەمانتوانی بچینە خزمەتی لەکنی دابنیشین تەنانەت لە ڕووی دینداری و تەنانەت لە ڕووی سیاسی و کۆمەڵایەتیش دەمانتوانی ئیستیفادەی لێ بکەین. بەڕاستی لە هەموو مەحەتاتەکانی ژیان لە هەموو سێکتەرەکانی ژیان مامۆستا پەیڤی خۆی هەبوو و وتاری خۆی هەبوو و ئامۆژگاری خۆی هەبوو و دەیتوانی لێدوان بدا و دەیتوانی قسە بکا و دەیتوانی بچیتە ناو قوڵای کێشەکان و موشکیلەکان و ئاسانی چارەسەریان بکا. بەڕاستی مامۆستا مەلا سولەیمان مەلایەک تاکە مەلایەک بوو لەم حەوزی سۆرانیە ڕاستی من بەخۆم لە 2012 وە لێرەما مامۆستا نەمدیتووە وەکو مامۆستا مەلا سولەیمان مامۆستایەکی ڕێک و پێک و زۆر بە ئەخلاق بەڕاستی زۆر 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 مامۆستایەکی ڕێک و پێک بوونیە مامۆستا مەلا سولەیمان لەگەر منداڵ و لەگەر گەنج و لەگەر ئیختیار و لەگەر هەموو کەسێک داتەوە بەڕاستی مامۆستایەکی ڕێک و پێک حەیف بۆ مامۆستا مەلا سولەیمان بەداخەوە کە گیانی لەدەست داوە ئێمەش زۆر پەرۆشی مامۆستا مەلا سولەیمانین. بەڕاستی وەڵی زۆر زۆر ڕێک و پێک بوون یا یانی لە هەموو کاتێک کە لە کاتی بانگەکان و لە کاتی هەم کاتێک شتێک بە پێویستیم پێ بانیە مامۆستا مەلا سولەیمان ئامادە بوون یا قەت عاجز بوون و ئەو شتانەی نەبوو برێم یانی عاجز بوون شیوەی تێدا نەبوون یا هەر داوام کرد بە مامۆستا هەر مۆزێک شتێک ئەوە شتێک ئەوە ڕوویدایە یەکسەر دا جێبەجێ کردنیان. جەنابی مامۆستا کە خەزوورم بوو. خوای گەورە گۆڕی پڕ لە نور بکا ان شاء اللە. لە ڕووی کەسایەتی با بڵێین پەیوەندی کۆمەڵاتی ڕاستی کەسێک بوو زۆر تێکەڵا بوو یعنی وەک ئەوەی کە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم دەفەرمێ باشترین کەسێک لە ئێوە کە دەرەجەی جیابێت لە دەرەجەی کەسانێکی دیکەی مسلمان ئەو کەسێک کە تێکەڵ بە خەڵک دەبێ و سەبر لەسەر ناخۆشەکانیشیان دەگرێت تەوان مامۆستا تێکەڵ بە معاناتی خەڵک بوو لە ڕووی کۆمەڵاتیەوە پەیوەندی بەهێزی هەبوو لەگەڵ خزم و کەسوکانی لە خزم و کەسوکاری تەبعی لە ئاشتیدا بەشدار بوو و لە تەعزیەشدا بەشدار بوو ئەوەی لە دەستی دات لە سوڵحی عەشایەری ئەوەی کە ئەگەر مامۆستا ڕۆژێک لە ڕۆژان پێویست بەوە بوو بێ دوو قسەی خێر بکا کردوێتی لە ماڵێک لە ماڵێک کە ئەگەر حەزی بەوەی بوو بێ کە داوێکی فەردیان لەگەڵ بکە یان جاری وا بووە جگە جیا لە خزم و کەسوکار لە ڕێی دوور لە شوێنی دوور بۆ نمونەمە سەفەرێک چوین بۆ سلێمانی سەفەری عیادەمان بوو بەڵام لە ڕێگادا کەلاماندا لە کانی وەتمان بۆ دەست نوێژ نوێکردنەوە لەگەڵ ئەو کەسە ڕاوەستەکە با بڵێن عادی باخ پاکردنەوە و ئاودان و شتەکان بوو سۆندەی بەدەستەوە بوو ئەو نەسیحەتی دەکرد داوای خۆی دەکرد هەنی بۆ دوو دەقە بۆ دەقەیەک بوو بێ داوای فەردی کردووە ئەوە لە ڕووی با بڵێین پەیوەندی کۆمەڵایەتی و لە ڕووی دەعوەی فەردیشەوە بەڕاستی پیاوێکی الحمدللە خواناس بوو و خاوەن دەعوە و سەحوەش بوو الحمدللە. کاری مەلایەتی و پیشەی لە یەک لە گوندەکانە بێ لەوێ لە سەردەمی بەعس یەکەم ڕووبەڕووبوونەوە دوورخستنەوەی لەو کاتەوە بێ دواتر ڕاگوازرێ بۆ ئێرانە و کە لەژێر با بڵین چاودێری چڕدا ئەبێت بەڵام کۆڵ نادا بەردەوامە بێ تا ساڵی ئەوەی بەبیرم دێ لە ساڵی 98 لەوێوە کە ئەوەی لە ژیانی خۆم بەبیرم دێ نازانم پێشتر ڕەنگە هەوێ یان باسی نەکردبێ یاخود من نەمزانی بێت بەڕێزیان لەو کات کە شەوێک لە شەوەکان ئەیبەن هەموو گیانی ئازارەدەن بە لولە تفەنگ و تەنانەت چەند چەند گولە تفەنگێک بەسەریدا ئەتەقێنن بەڵام خوای گەورە ئەو عزەتەی پێدا بوو کۆڵی نەدا ئەمە دووەمیان بوو لەوێ کە ماڵ ئەگوازرێتەوە بۆ دەڤەری خۆی و زێدی باو باپیرانی خۆی دەڤەری باڵەکایەتی هەر گوندی خۆی پیرۆمەر لەوێ ماوەیەک پیشەکەی لێ ناگەڕن پیشەی خۆی جێبەجێ بکە بە لایەنە کۆمەڵایەتیەکە هەوڵەدەن کەوا بتوانێت وتار بدا ماوەیەک وتارەدا لەوێ دووری یەخەنەوە کە لەوێ دووری یەخەنەوە زۆر بەبێ ئەدەبانە وەکو سەردەمی بەعس ئاسا دێن لە ماڵ ئەیبەن ئەیبەن بۆ زیندان و چەند شەوێک ئەهێڵنەوە لە زیندان بەڵام لەبەر ئەوە عیزەتمەندانە لەبەر ئەوە شکۆمەندانە ژیا لەوێش ئەو سزنەی کەوا لەوێ بوون لێ بوون لەوێ یعنی قۆستبیەوە یعنی ئەوانەی کە لەوێ بوون هەمیان معجب بووینە بە مامۆستای مەرحوم ئەوانیش ترسان. ینی ینی کە مامۆستایان ئازاد کرد لەبەر ئەوە نەبوو مەسەلەن بڵێن شتێک لە شتەکان بەڵکو لەوە ترسان کاریگەری بۆ سەر ئەو زیندانیانەی کەوا لەوێ هەنە دواتر لەوێ دەهێنەوە بۆ ناو وەزارەت لەوێ دەوامی پێەکەن دوای دیسان ئەچێتەوە گوندویز ئەنی تا ئەو ئاخیرەش بە شێوێک لە شێوەکان تەنها ئیمامی دووەم بوو نەیەتوانی وتار بدات. وەڵا لە سەردان و شتی والەش زۆر زۆر هیوایەتی سەردان بۆ من جارێک بوو با بچینە سەردانی فڵان نەخۆشەی پیسکە نەخۆشەی مانێ ڕۆژ هەبوو ئەچوینە سەردانی دوو نەخۆشە سێ هەندێک ڕۆژە مانێ ڕۆژ نەبوو کە سەردانی نەخۆشیی نەکەن هەندێک وەختان یان هەندێک ڕۆژان سەردانی دوو نەخۆشان نەکرد سیان نەکرد هەندێک جار نەخۆشە هەندێک جاریش پرسیارێک کەسی نەخۆش نییە جاگە نەمزانی بە کەسی نەخۆشە ناچوین بەسار بیزانیبایە گۆ با بچین سەردانی نەخۆشی بکەین. هیوایەتی دینی ئیسلامە تێ بوو کاتەکی دوو ساڵیش بوو لێرانە ئیمامی مزگەوتی لە مزگەوتی پیرەباوی کە ئەو مزگەوتەیە دوو ساڵ بوو لێرانەش ئیمامەتی ئەو مزگەوتەیە کرد و دەرسی بە تەڵەبانە گۆت و هیوایەتی دەرس گۆتنەوە بوو بە تەڵەبا بڵێ و دەرس خوینی هەبوون هەندێک قورئان خوین و مەسەلەن دەرسێ شەرعی و ئەوانە ئەگە هەبان دەرسێ گۆتەوە. خەمخۆری خەڵکیش بوو ئەوەندی لە توانایدا هەبایە ئەوەندی دەسەڵاتی هەبا زۆر بە خەمی خەڵکیوە بوو زۆر لە بەینی مەسەلەن خەڵکی ئەچوو داد ئەگەر سولح و مەسلحەتەک ئیشەک هەبا ئی خەڵکی جێبەجێ کردو و لە بەینی خەڵکی ئەچوو داد لۆ چاکەی و لۆ پێکهینانی. وە مامۆستا کە هەر بێ شەرعیەکی بینیبایە گەورە با یان بچووک با لەسەری باز نەدەدا و بە ئسلوبێکی جوان مامۆستا هەوڵی دەدا ئەو خەڵکە بگێڕیتەوە باوەشی ئیسلام بیگێڕیتەوە بۆ پەیوەست بوون و پەیوەند بوون بە شەریعەتی خوای پەروەردگار و تبارک و تعالی و مامۆستا وەکو گوتم تەبیعاتێکی هەبوو لەگەڵ گەنج و منداڵ و پیر و لەگەڵ هەموو چین و توێژێکی دەهاتەوە، بەڵام هاتنەوەکەی لەسەر ئەساسی ئەوە نەبوو کە بڵێی تەنازول لە عەقیدە و لە مەبدەء و لە بیر و باوەڕی خۆی بکاتن، نا پیاوێک بوو بەڕاستی دەیزانی بۆ لەو دونیایەدا دەژیتن، هەدەفی چیە لەو دونیایە، چونکە ئینسان کە زانی بۆ لەو دونیایەدا دەژیتن هەدەفی چیە ئەو کاتەی عەتای زۆر دەبێ. بەرهەمی زۆر دەبێ، مامۆستا یەکێک بوو لەوانە و مامۆستا پیاوێکی عەمەلی بوو، پیاوێکی عەمەلی بوو بەڕاستی ئەوەندەی کە من لە خزمەتیدا بووم و پێکەوە بووین و هەم لە کاری بانگەوازیدا و هەم لە کاری سیاسیشدا چونکە قەدەری خوای گەورە وا بوو کە من مەسوولی مەڵبەندی هەولێر بووم جەنابی مامۆستای بەرپرسی لقی زانایانمان بوو لەوێندەر ئەوە زیاتر لە کۆبوونەوە و لە ئەوانە یعنی پیاوێکی عەمەلی بوو. پیاوێک بوو بەڕاستی ئەو جۆرە پیاوانەمان زۆر زەرورن و پێویستە کە ئەم جۆرە پیاوانە زیاد بن لە ناو عالەمی ئیسلامیدا بۆی کە هەیبەتێک بۆ مسلمانان بگێڕینەوە هەیبەتێک بۆ ئەهلی ئیسلام بگەڕێتەوە ئەهلی ئیسلام چیتر لەو غوربەتەدا نەمێنیتەوە. ئەمن چەند شتێک لە مامۆستادا ئەبینم یەکیان سدقی بەرامبەر ئەو ئیسلامە، دووەمینیان دڵسۆزی و ئیخلاسی، سێیەمینیان بە پەرۆشی. ئەم سەتانە وای لە مامۆستا کردبوو کە خەڵک خەڵک خۆشی بێت. خوای گەورە فەرمێت لە قورئانی پیرۆز أعوذ بالله من الشيطان الرجيم فەرمێت إن الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا. ئەو پیاوە ئەتوان بن ئەو ئایەتەی بە عەمەلی جێبەجێ کردبوو. هەر کەسێک مامۆستای بدیتبایە خۆشی ئەویست. ئەو شتە ڕاستە کە ینی دڵسۆزی مامۆستای سدقی مامۆستای لێ نەبڕانی مامۆستا وای کردبوو کە بچێتە ناو دڵی خەڵک و جەماوەرەوە خەڵک خۆشی ئەویست خەڵک محەبەتی لەبۆ هەبوو جارێ تەواضعێکی هەبوو تەواضع ئەگەر منداڵێک فەرمانێکی پێکردبایە مەبەستم بە منداڵ یعنی کەسێک کە تەمەنی لەو لە خوارتر بایە فەرمانێکی پێکردبایە فەرمانەکە شەرعی بایە ئەو مامۆستایە نەسکڵیەوە لەو فەرمانەیە دەیگۆ شتەکەی زۆر تەواوە حەقە دێم جێبەجێی کەم. ئەو تەواضع و گەردەن کەچی مامۆستا وای کردبوو کە مامۆستای زۆر بەرز کردبووە بەقەد ئەندازەی تەواضعی مامۆستا خوای گەورە ئەوەندە بەرزی کردبووە. ئەو سفەتەش یانی تێدا زۆر هەتا جارێک لە یەکێک لە سەفەرەکان بێکەوە هاتینەوە گوتی ئەمن ناسم لە پێشەوە دانیشم لە پشتەوە لە دواوەی سیارەی دانیشت. کە لە هەمووشیان گەورەتر بوو کە جێگەی تەقدیر و ڕێزیش بوو. مامۆستا گوتی من وا مورتاح ئەبم لە دواوە دانیشم لایەنە پێشەوە با فڵان کەسی لە پێشەوە دابنیشیتن. دێ ئەم سفەتەیە وەڵاهی یانی. لە کم کەسدا بەدی ئەکرێت. بێگومان لەم ڕۆژ مامۆستا جێگەی پەنجەی زۆر دیار بوو، ئەو مەنتیقی ئێمە دەڤەری ئێمە خۆی کوردستان بە شێوەیەکی گشتی ئێرەش بە تایبەتی مەنتیقە شیعە شاعیر و کۆمەڵایەتیە کێشە و مەشاکلی کۆمەڵایەتی زۆرن. مامۆستای بەڕێز خوای گەورە عەفوی کات دەرەجەی عالی کات لە مەسەلەی کێشە کۆمەڵایەتیەکان هەر کەسێک تەلەفۆنی لۆ کردبا پەیوەندی پێوە کردبایە لە هەر شوێنێک بایە ئیشی خێر سبحان اللە ئەو پیاوە بێتاقەت نەبوو شوێن نەبوو یانی لە مەسەلەی بابەتی کۆمەڵایەتی مامۆستا جێ پەنجەی دیار نەبی هەمیشە ڕۆژانە بە دەم کێشەی کێشە و مەشاکلی خەڵکەوە ئەچوو کێشەی خێزانی خەڵکەوە ئەچوو کێشەی کێشەی جیرانەکانەوە ئەچوو کێشە و گرفتەکانی کە لە کۆمەڵگەدا هەن بە شێوەیەکی گشتی مامۆستا خۆی ئەکردە ساحێبی لە هەر شوێنێکیش بێ مامۆستا ماشەڵا قسەی بە بەرەکەت بوون قسەی خێری ئەکرد لە ئیسڵاحا دەورێکی زۆر باشی هەبوو کاریگەری دروست کردبوو چەندین کێشەی قوڵ لە لادێکان لە شار چارەسەری کردبوون. ئسلوبەکەشی وابوو سبحان اللە یانی قسەکانی سەرنجڕاکێش بوون خەڵک بە قسەیان ئەکرد خۆشیان ئەویست ئەوە بوو کە وای کردبوو مامۆستا بیتە جێگەی خۆشەویستی لای خەڵکە ئەو تەواضوعە ئەو بەدەمەوەچوونی کێشەی خەڵک ئەمە شتێکی گرینگ بوو کە خەڵک ئێستا کە بۆی بە پەرۆشە بڕواتە بێ ئیوا بووی بە پەرۆش بە بینیومە یانی لەو هەر ئەمڕۆ کە باسی مامۆستایان کردیا هیچی ویش نەبووە یعنی لەوانەیە لە بیروبۆچوون شتێک جیاواز ببن بەس دڵسۆزی مامۆستای کە بناو دڵی ئەو جۆرە کەسانەش خۆشیان ئەویست یعنی بەبێ جیاوازی بەبێ فەرق و جیاکاری بەبێ دواکەتن لە مەسلەی کێشەی کۆمەڵایەتی ئەو پیاوە لە هەر شوێنێک بە بەس بیزانی بە شەرعیە و خێری تێدایە سبحان الله لێنە قسەشی ئەکرد و ینی جێی پەنجەی خۆی بەجێ دەهێشت لەوێندەر. بەڵێ مامۆستا ئێمە کاتێک کە سەری تۆڕە کۆمەڵایەتیانە کۆمەڵاتیانەکان ئەکەین دەبینین لە یەکێک لە وێنەکانی کە بڵاوە مامۆستا ئەلەو مەنتیقەی لە ئەو زاویەی لەگەڵ کوڕە گەنجێک دانیشتیە قسەی لەگەڵ دەکا و ئامۆژگاری دەکا و دەرسی پێ دەڵێ ئەنی بەڕاستی کاتێک کە تو دەهاتیە ئەو مزگەوتە یان دڵت خۆش دەبوو بەوەی کۆمەڵە گەنجێک و کۆمەڵە منداڵێک لە دەورەی مامۆستای کۆ دەبوونەوە مامۆستا بەبێ ئەوەی کە هەست بە ماندووبوون بکا لێرە خزمەتی دەکرد و گەنجەکان زۆر زۆر مامۆستایان خۆش دەویست و تەنانەت مامۆستا کاتێک کە تو سەیری وێستگەکانی ژیانی مامۆستا دەکەی لەو مەرحەلانەی کە پێیدا تێپەڕیە بەڕاستی ڕێک ژیانی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بەبیر دێتەوە چۆن پێغەمبەری خوا علیە الصلوة والسلام تووشی نەخۆشی و نەهامەتی و ئیدی زۆر کۆسپە و تەگەر هاتە بەر ژیانی پێغەمبەرمان صلی اللە علیە وسلم مامۆستای بەڕێزیش بەڕاستی لە ژیانی خۆی زۆر ئازاری خواردیە و زۆر تووشی نەهامەتی نەخۆشی هاتیە لە پێناوی ئامادە بوو لە پێناوی بڵاوکردنەوەی دینی ئیسلامەتی لە پێناوی ئەوەی کە خەڵک ئاسوودە بێ لە پێناوی ئەوەی کە خەڵک دڵی خۆش بێ ئامادە بوو ژیانی خۆی بکاتە قوربانی لە پێناوی بەختەوەرکردنی ژیانی خەڵکی مامۆستا بەڕاستی هیچ کات خۆی لە خەڵکی جیا نەدەکردەوە. مامۆستا هەمیشە وەکو پێغەمبەرمان صلی اللە علیە وسلم چۆن لە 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 کایەکانی ژیانی خۆی لە ژیانی خۆی لەگەڵ خەڵک بوو لەگەڵ خەڵک ئەژیا لە معانات و نەخۆشیەکان لە خۆشی و نەخۆشیەکان لەگەڵ خەڵک بوو مامۆستاش بە هەمان شێوە بەڕاستی لە خۆشی و نەخۆشی یعنی وانەبوو کاتێک کە تۆ خۆشی و دڵت خۆشە لەگەڵت بێ کاتێک کە تووشی نەخۆشی دەبی پشتت تێ بکا نەخێر بەڵکو مامۆستا لە کاتی خۆشی لەگەڵت بوو بۆ ئەوەی کە ئەو خۆشیانە بە ئاراستەیەک بڕۆن کە خوانەخواستە لەسەر قەردار نەبیەوە و لە کاتی نەخۆشیش بەڕاستی مامۆستا دەهاتە لات لەگەڵت دادەنیشت قسەی لەگەڵ دەکردی وەکی بێ ڕێنمایی دەکردی بەرچاوی ڕۆن دەکردیەوە کە چۆن هەنگاو باوێی چۆن بتوانی بەسەر ئەو نەخۆشی و نەهامەتیە کە بەسەرت هاتووە بتوانی بەسەری زاڵ بێ بۆیە بەڕاستی مامۆستا لەو مزگەوتەیش کە خزمەتێکی زۆر بەرچاوی کرد و توانی لەو لەوەندە ماوە کورتەی کە لێرە بوو توانی بەڕاستی دەرسێکی باش فێری خەڵک بکا و تەنانەت خەڵکێکی زۆر فێری قورئان بکا و تەنانەت خەڵکێکی زۆر لە دینداری نزیک کاتەوە لە مزگەوت نزیک کاتەوە و حوب و خۆشەویستی پێغەمبەری خوا علیه الصلاة والسلام بخاتە دڵیان و وایان تەوجیه و ئارەستە بکا کە بەڕاستی لە دواڕۆژ ببنە کەسێکی ئەکتیڤ و بەتوانا و سوودبەخش بۆ کۆمەڵگا یانی مامۆستا هەمیشە لەگەڵ ئەوە بوو کە بەڕاستی کە کە نەفەرێک کە کەسێک هەستت دەکرد کە بەڕاستی خەریکە بەرەو تاوان دەچی دەچوو دەستی دەگرت مامۆستا و ینی بەڕاستی ئەوە دڵسۆزی مامۆستایە ئەوە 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 گەورەی مامۆستایە ینی دەچوو دەستی دەگرت لەگەڵی دادەنیشت بە نەرمونیانی بە حەلیمی قسەی لەگەڵ دەکرد بۆ ئەوەی کە بەڕاستی بگەڕێتەوە. تەبعەن جەنابی مامۆستا بە سەبرگرتنی لەسەر ئەو شتانە دەرسەکە بۆ ئەمە ئەوەیە کە بەڕاستی ئێمە چاو لەوە بکەین یعنی بکەین بە پێشەنگی خۆمان. وەکو چۆن موسڵمانان لە عادەتیدا و لە عیبادەتیشدا پێغەمبەری خوا صلی الله دەکەن بە پێشەنگی خۆیان و ئەوەی کە لە مامۆستاش دەبیندرا و ئەوەی کە لەو چاوەڕێ دەکرا ئەوە بوو کە لەسەر پەیامی پێغەمبەری خوا صلی الله لەسەر ڕێبازی ئەو پەیام بەرە نازدارە بڕوە و ئێمەش بەڕاستی چاو لەو بکەین تا لە ڕووی با بڵێن کەسێتی عیبادەتی شخصیەوە پیاوێک بوو خاوەن شەو نوێژ بوو پیاوێک بوو خاوەن پەروەردە بوو مەسەن لە خەمی پەروەردەی منداڵەکانیدا بوو بۆ شەو نوێژ هەڵدەستاوە من کە ئەو جارانی کە لە ماڵ دەبووم لەوێ هەڵدەستاوە بۆ خۆی لەگەڵ داکمەلاژن بەیەکەوە شەو نوێژیان دەکرد اینجا منداڵەکانی بە خەبەر دێنا بۆ نوێژ اینجا دوای ئەوە بۆ خۆی بەڕاستی سبەینە و سەحەری ساڵحانیشی هەبوو قورئانێکی یەکجار زۆری دەخوێند ئەنی ئەوە بەڕاستی جێی دەرس و عیبرەتە بۆ ئێمە ئەو بەو تەمەنە کە خاوەن ڕوخسارێکی ئیمانی بوو لە ڕووی ئەوەی کە علامەتێکی ڕسپی و علامەتی ئەوەی کە سیواچێکی لەسەر ئەو باخەڵ ئەو گیرفانە دا و بەڕاستی ڕەمزێکی جوانی ئیسلامەتی پیشانی مەدا ئەوە بۆ ئەوەی کە ئەمە دەرسی لێ وەربگرین تا شوێن ئەو پەیامە پیرۆزە بکەوین کە ئەو شوێنی کەوتبوو ئەوان هەموو بۆمە مای عیبرەتن بەڕاستی پیاوێک بوو خاوەن پەیوەندی کۆمەڵاتی لەگەڵ زانایان زانایانی سەرڕاستی زۆر خۆش نویستن زۆر حەزی بە لیقای ئەوان بوو بۆی هەر لە دوا هەفتەشدا کە من لێرە بووم سەردانی کۆمەڵک مامۆستا لای بەستۆڕە و مامۆستانی بەحرکە و مامۆستانە بووین هەر لە خزمەت مامۆستا مەلا تەیبی بەحرکە و مامۆستا مەلا تاهیردا گفتوگۆی تەمەنیش کرا بەڕاستی لەوێ مامۆستا گوتی بەسە جا ئەوەندەم هێناوە تا ئێرە بەسمە یعنی وەکۆی کە عەلامەتێکە با بڵێین بە ئێمە ڕابگەێنە کە بەڕاستی تەمەنم کۆتایی هاتووە خوای گەورە گۆڕی پڕدان ڕووکای شاڵ. وەڵا من هەستم ئەکرد ئەو پیاوە زۆر لەزەت لە دین ئەکا هەستم ئەکرد یعنی مرتاحە بەوەی کەوا بازرگانی ناکا بە دین مرتاحە بەوەی کەوا دەیەوێ ئەو پەیامە وەکو خۆی بگەیەنێ یعنی زۆر هەوڵیەدا لە ناو خزمەکانی یعنی لایەنە کۆمەڵایەتیەکەی قۆستبیەوە بۆ ئەوەی کەوا ئەو پەیامە بگەیەنێ یعنی وانە بوو بچێت خوانەخواستە لەگەڵ ڕێزم وەکو خەڵکانێک کە پرسەیەکی کۆمەڵاتی هەیە پرسەیەکی ماتەمینی هەیە بچێت لە لای ژووری مەجلیسەکە دانیشێ و تەنها بۆ خواردن و تەنها بۆ قسەی گەورە گەورە نەخێر ئەو ئەی قۆستەوە بۆ ئەوەی کەوا ئەو پەیامە بگەێنێ ئەو داوا بگەێن نەک بۆ ئەوەی کەوا شان و باڵی خۆی پێجی بکات و بۆی کەوا خۆی پێ بەدەرخان نە بەڵکو سادە و خاچیەکەی وای لێ کردبوو خەڵک ڕێزیانە گرت بەوەی کەوا ئەویش ئەو پەیامەی خۆی ئەگەیاند. لە ساڵی 53 لە دایک بووە لە ساڵی با بڵێن لە 2020 دەکاتە 67 ساڵ تەمەنی بوو لە دوای خۆی ئێمەی جێهێشتووە ئەو ئەمانەتەی بە ئێمە سپاردووە ئێمە با مەردی خوا بین بۆ خۆم ئەوجا بۆ براکانم بۆ خوشکەکانم و بۆ دەوروبەری خۆی بە سەرجەم خزمەکانی و هەروەها بۆ تەواوی مسلمانان زۆر نارحەتی بینی زۆر زۆر نارحەتی بینی بە مردنی خۆشی مرد زۆر نارحەتی بین کەواتە بە مامۆستانی بەڕێز مامۆستایانی بەڕێز ئەو پەیامە بگەێنن خوای گەورە خۆتان ئەزان ئەزەلی داناوە تەقدیری کردوە بەچی ئەمرن کەواتە مەترسن لە گەیاندنی ئەو پەیامە مەترسن لە گەیاندنی پەیامی پێغەمبەری خوا بەخوا نە شەرمی تێدا نە نەنگی تێدایە نە عەیبەیەکی تێدایە بەڵکو سەربڵندی دنیا و قیامەتن هەروەکو چۆن باشی مەرحوممان بە بەو ئیسلامە گەورە بوو، بەو ئیسلامە جوان بوو، بەو ئیسلامە بە عیزەت بوو، هەوڵیشی ئەدا ئەو ئیسلامە عیزەتی بمێنێتەوە. وەڵا سەرنجکێشانی وی هەر ئەوەیە کە دیتم ئەو پیاوە لە قەدیمەوە دەگە دەگە سەحوەی ئیسلامی دابوو و زۆریشیان ئەزەت دا، زۆریان نارحەت کرد، زۆر زۆر غەم و خەفەت و پەژارەی دین، زۆر لێدان و سزن و شتی والەشی خواست، ئەوەم یەعنی پێ. سرنجی ڕاکێشام کە ئەو پیاوە ئینسانێکی موسڵمانە و موسڵمانێکی بەڕاستیە کە وازی نەینا لەو سەحوێی. وەڵای دووشت زۆر سەرنجی ڕاکێشاوم جا قەتیشم لە بیر ناچن یەکیان تەوازوعی مامۆستا یانی من بە حوکمی تەمەنی مامۆستا زۆر لە ئێمە بەتەمەنتر بوو جا نەک هەر بۆ من کە بۆ نموونە پۆستێکی لەوانەیە سیاسیم بووبێتن یان پۆستێکی ئیداری بەرزترم بووبێتن یانی هەر ئەگەر گەنجێکیشت بانگ کردبایە بۆ کۆڕێک بۆ سمینارێک کە مامۆستا عیلمی پێ بوو و لەو سەری هاتبۆوە. تەماشەت دەکرد دەهات لە ناو ئەو گەنج و شەبابانە مامۆستا دادەنیشت و بە بێ ئەوەی کە گوێ بداتەوەی بزانێ داخوا هیچ مامۆستایەکی دیکەی ئاینی هاتوون یانە نا. یەنی دوو مامۆستا سێ مامۆستا تێنەدەپەڕین کە بەڕاستی هەندێکیان لە ژیان داماون پێم خۆش نیە باسیان بکەم مامۆستا وەفاتی فەرمووە بۆ باسیەوە دەکەم کە ئەو تەوازۆعی مامۆستا مامۆستای زۆر جوان کردبوو و بەڕاستی مامۆستا ڕۆژێک لە ڕۆژان هەستم نەدەکرد کە مەسەلەن گەنجێک یان هەر یەکێک لە ئێمە کە موحازەرەیەکی دەدا، وتارێکی دەدا، جەنابی مامۆستا لەوێندەرێ کە دانیشتبوو بێتاقەتی پێوە دیار بێ، یانەوەتا بڵێ ئەمن مەسەلەن هەموو قۆناغەکانی خوێندنی مەلایەتیم تەواو کردووە، بۆ بێم دانیشم بەرامبەر بە گەنجێک کە قۆناغەکانی خوێندنی تەواو نەکردوون. بەراورد ناکرێ بە عیلمی مامۆستا. ئەوە خاڵێکی زۆر گرینگ بوو لە شەخسیەتی مامۆستا کە زۆری خۆشەویستی کرد بوو لای گەنج و شەباب و خوشکان و برایان و بەعام بەڕاستی. ئەوەی دووەم کە زۆر جار کە باسی وەزعی سیاسی هەرێمی کوردستانمان دەکرد مامۆستا دەیگۆ قەت دڵت خۆش نەبێ بەو ناڕازیبوونی خەڵکەی. دەمگۆ بۆ مامۆستا؟ دەیگۆ هەتا خەڵک لەسەر خوا تووڕە نەبێ، هەتا خەڵک لەسەر خوا تووڕە نەبێ ئومێدت پێ نەبێتن. خەڵک ئەمڕۆ لەسەر خوا توڕە نیە لە دەسەڵاتداران. قسەکەشی زۆر جوان و واقعیە. دەیگۆ خەڵک لەسەر قوتی خۆ توڕەیە. لەسەر نانی خۆ توڕەیە. سبەینێ کە نانیان بدەنێ قوتیان بدەنێ 1001 بێ شەرعیش بکرێ خەڵک مێشی میوان نابێتن. کەنجین ئومێدت بەوەی هەبێ بەو گۆڕانکاریەکی کە خەڵک چاوەڕێی دەکا کاتێک کە ئەو خەڵکە لەبەر خوا توڕە بێتن. و بۆ خوا توڕە بێتن. کاتێک کە حەڕامێک دەکرێ خەڵک توڕە بێ نیوچاوانی گرژ بێ. کاتێک کە کوفرێک دەکرێ خەڵک نیوچاوانی گرژ بێ. کاتێک لە شاشەیەک شتێکی بێ شەرعی لێ دەدرێ خەڵک توڕە بێت و هاواری لێ هەستێت و بێتە سەر جادە. قسەکەشی جوانە کە تەماشەی واقیعەکە دەکەی ئەو هەموو موزاهەرە و ئەو هەموو خۆپیشاندانانەی کە دەکرێن یعنی غەیری یەک موزاهەرە نەبێتن کە جەنابی مامۆستاش لە پێشەوەی پێشەوە بوو جەنابی مامۆستای ڕەحمەتی کاتێک کە لە بێڕێزی کرا بەرامبەر بە پێغەمبەری خوا علیە سەڵات و سەلام، خەڵکی هەولێر موزاهەرەیەکی مێژوویی کرد بۆ دیفاع کردن لە پێگە و سەروەری پێغەمبەرمان علیە سەڵات و سەلام و بۆ بە جواب هاتن لەسەر پێغەمبەرمان علیە سەڵات و سەلام. ئەو دوو مەوقیفانەی مامۆستا مەوقیفی دیکەی گەلێک گەلێک زۆرن بەڵام ئەوانە مامۆستایان زۆر وەکو بڵێی لە یادم ناچن ئەو مەواقیفانەی و شتی دیکە زۆرە لە شەخسیەتی مامۆستا کە هەر یەکێ و لەوانەی بیدوێنی بە تایبەتی ئەو مامۆستایانەی کە پێکەوە ڕەفیق و هاوتەمەن بوون و ئەو قوتابیانەی کە دەرسیان لەلا خوێندووە و ئەو مزگەوتانەی کە وتاری لێداوە یعنی مامۆستا تەرکیزی لەسەر یەک شت بۆ بەڕاستی خەڵک بگێڕیتەوە بۆ دینی خوای پەروەردگار تەبارەک و تەعالا و مامۆستا یەکێکە لەوانەی کە من بە خزمەتی گەیشتووم بەڕاستی زانی چۆن دەژی لە دنیا و چۆنیش دەمرێت. گرینگەوە ئینسان بزانی لە دنیا چۆن دەژی چۆن ئەو ژیانە کورتەی کە هەمومان مردنێ قەرزدارین ئەو ژیانە چۆن بەسەر دەبا و چۆنیش دەمرێتن. ئەمن شتێکی دیکەی مامۆستا زۆر خۆشە قەتم لە فکر ناچێتن. کاتێک کە من بەرپرس بووم لە مەڵبەندی هەولێر کە چووم جەنابی مامۆستا بەرپرسی زانایان بوو. تەماشەم دەکرد مامۆستا ئەو هەموو چوون و هاتن و ئەو هەموو کۆبوونەوە و بۆ سلێمانی و بۆ ئیدی زۆر قوڕس بوو لەسەر جەنابی مامۆستا. وتم مامۆستا وەڵا ئەتوم زۆر خۆش دەوێی پێشنیارێکیشت بۆ دەکەم ئەگەر پێت باش بێتن. وتی چییە؟ وتم وەڵاهی ئەگەر بە قسەی ئەو برا بچووکەی خۆت دەکەی ئەو پۆستەی تەسلیمی برایەکی دیکە بکە ئەتۆ برا گەورەی هەموو لایەکمانی ئەو هەموو ماندووبوون و ئەوانە و لەگەڵ تەمەنی تو بەڕاستی ئەمن بۆ خۆم شەرمەزار دەبمەوە کە ئاوا دەبینم کە دەڵێم دانیشتنی کارگێڕانی مەڵبەندە یان ئەندامانی مەڵبەندە کاتێک کە تۆ دەبینم مەسەلەن دێم لە خۆم تەریق دەبمەوە. مامۆستا زۆر بە دڵفراوانیەوە وتی وەڵی پێشنیارەکە زۆر زۆر جوانە و مامۆستا دڵسۆزیەکەی خۆی نەبەستی بۆ بە پۆست و شتیوالە ئەوە نەبوو بڵێ وەڵا ئەو پۆستەم لە کۆڵ بۆ جا بچم لە ماڵەوە لێ دانیشم و ئیشم نەبێ نەوەڵا ئیشی زیاتری دەکرد و دڵسۆزی زیاتریشی دەنوان جا مەواقیف زۆرن لە ژیانی مامۆستا بارحاڵ ژیان وایە خوای گەورە تبارک و تعالی بە پێغەمبەر دەفەرمێ علیه الصلاة والسلام ئەگەر ئەتۆ بمری وەفات بکەی ئەوان دەمێننەوە و ژیانێکی سەرمەدی و هەمیشەییان دەبێت نا هەمومان دەمرین بەڵام بەخوا ئیشاءاللە حوسنی زەنمان بە مامۆستا کە پەشیمان نیە بۆ ئەو دنیاە پەشیمان نیە بۆ ئەو دنیاە و ئیشاءاللە پەشیمان نیە بۆی بڵێ. قال رب ارجعونی لعلی اعمل صالحا فیما ترکت. ئەوەی کە لە لە دەسەڵاتی بووبێ عەقڵی پێشکابێ لە خواپەرستی و لە دینداری و لە سیلەی ڕەحم و لە هەموو شتێک مامۆستا الحمدللە هەموومان شایەدی چاکی بۆ دەدەین و وەکو لە فەرموودەی پێغەمبەریشدا هاتووە عەلەیهی سەڵات وسەلام دەفەرمی هەر موسڵمانێک 40 موسڵمان کە دەمریتن مەسەلەن 40 موسڵمان پاشی مردنەکەی شایەتی بۆ بدەن خوای گەورە شایەتیەکەیان قبول دەکا ئەمەش بەڕاستی ئەو شایدیە بۆ جەنابی مامۆستا دەدەم و لە قیامەتیش لێی بەرپرسیارم کە مامۆستا پیاوێکی موسڵمان بوو پیاوێکی بەغیرەت بوو لەسەر دین پیاوێکی بە عیزەت بوو لەسەر دین ناخۆشی و ناڕحەتی زۆری بەسەر هاتن لێدرا و ئیهانە کرا لە چەند جار لە خوتبە مەنع کرا هەمووی لەسەر دین بووە یعنی گەر مەرحەبایەکی زاڵم و ستەمکارانی کردبایە وەکو خەڵکی دیکە لەوانەیە ژیانیشی زاهیری دونیاییەکەیان بۆ خۆشتر کردبایە و لەوانەیە ماڵ و منداڵەکەشی لەوانەیە ئاوڕێکی دیکەیان لێدابانەوە، بەڵام قەت قەت مامۆستا ئامادە نەبووە بە دین دونیا بخوات. تەمەننا دەکەین کە خوای پەروەردگار تبارک و تعالی تاعەت و عیبادەت و خواپەرستیەکانی بە چەند قات لێ وەرگرتبن و خوای پەروەردگار سەبوری هەموو لایەکیشمان بداتن و خوای پەروەردگاریش بە گەورەی و عەزەمەتی خۆی کەلێنەکەی ئەومان بۆ پڕکاتەوە بە منداڵەکانی ان شاء اللە. وەڵاهی ئەگەر سەیری ژیانی مامۆستا بکەی مەحەتاتی ژیانی مامۆستا بکەی بەڕاستی هەمووی جێی دەرس و جێی عیبرەتن لۆ ئینسانی بەڵام ئەوەی کە ئەمن بەڕاستی زۆر بە معجەبم بە مامۆستایی کە بەڕاستی ئەوەیە مامۆستا ژیانی خۆی تەرخان کرد لۆ ئیسلامەتی یعنی ئێمە زۆر جاران لە زۆر مەجلیس دادەنیشین یعنی ئێمە وەکو بانخواز و مامۆستای ئاینی یعنی بەڕاستی لە بڕی ئەوەی کە بە دوای ژیانی دنیا و ڕەفاهەتی ژیانی دنیا بکەوین با ئێمە بەڕاستی چاو لە مامۆستا بکەین مامۆستا ڕەفاهیەتی ژیان و خۆشی ژیانی نەویست لە پێناوی ئەوەی کە ژیانی قیامەت دەستەبەر بکا یعنی بەڕاستی ئەمن هەمیشە ئەوە لەبەرچاوم گرتووە و زۆر جارانیش بە تەنیای بیرم لێ کردۆتەوە لە ژیانی مامۆستایی و تەنانەت زۆریشم دڵ پێ خۆش بووە و زۆریش پێی موعجەبم و زۆریش هەوڵەدەم وەکو مامۆستا چۆن ئەو ژیانی بە سادەیی بەڕێ کرد لە پێناوی ئەوەی کە بەڕاستی قیامەتی لە دەست نەچی منیش بەڕاستی زۆر جار بیری دەکەمەوە و زۆر جار تەمەنا دەکەم دەڵێم خۆزگا منیش بمتوانیبا وەکی مامۆستا چۆن ئەو دنیای بە قوربانی قیامەت کرد منیش یەکێک بم لەوانە بتوانم نەک دنیا بە قوربانی قیامەت بەو مەعنای کە واز لە دنیا بێنین بەڵکو ئێمە دنیا بۆ شبرەی دەلاقەیەکە یا قادرمەیەکە بۆ ئەوەی کە بمانگەینتە ئامانجێکی زۆر گەورەتر کە قیامەتە بەڕاستی نەک ئێمە خوانەخواستە دنیامان ئەوەندە لا گەورە بێ بیکەینە غایە قیامەتی خۆمان ئێستا دابنێین. ئەمن یەکێک لەو شتانەی کە ئێستاش هەر لە یادمە ئەنی بەڕاستی جێگەی ئەوەیە ئینسان هەڵۆسی لەسەر بکاتن. مامۆستا سفەتێکی هەبوو حەق بێژێک بوو بە مەعنای کەلیمە لە هەر شوێنی حەقی بدیتبایە قسەی ئەکرد لەسەر هەر کەسێک بواە جارێک لە مەجلیسێک بووین دانیشتی بووین کۆمەڵ لە خەڵکی لێبوو ئیدی طبعا مەجلیسیش وایە قسە ئەکرێت جا هەرەکی قسەیەک فڕێ ئەدات نەفرێک لەوێن دەربوو وا هەستم کرد یعنی پلەیەکیشی هەیە قسەیەکی کرد قسەکەی ناڕەوا بوو ناشەرعی بوو مامۆستا زۆر جوامێرانە لێوە جواب هات ڕەدێکی زۆر جوانی داوە وتی ئەو ئیشە ئیشی ئیتو نییە شتێکی خراپت کرد دەبیت داوای لێبوردن لە خوای خۆت بکەیت کە ئەو قسە خراپت کردیە یعنی لەسەر ئیسلام سبحان الله خۆی خۆی کردبووە خاوەنی یعنی خۆی خۆی بە ساحێب ئەزانی لە مەسەلەی گوتنی حەق یەکێک بوو لەو قەزانی کە مامۆستا یعنی وەکو سفەتێکی بەردەوامی هەبوو لە قسەی حەق سبحان الله کۆڵی نەئەدا یعنی ئەتوانین بڵێن ئەو فەرموودەی پێغەمبەر فەرمووی أفضل جهاد كلمة حق عند سلطان جائر لە هەر شوێنێک بایە ناحەقی بدیتبایە قسەی ئەکرد لەسەر ئەم مەسەلەش مامۆستا بادی زۆری دا مامۆستا تووشی کۆچکردن بوو مامۆستا تووشی سجن بوو حتا لێشیاندا ئەشکەنجەشیاندا ئازاریشەنە بە گیان چەندین جاریش هەر لەسەر ئەو مەسەلەی حەق گوتن مامۆستا بارەباری زۆر کردیە واری زۆر گواستینەوە ئەویش ئەیتوانی وەکو خەڵک خۆشگوزەران بژیت ئەویش وەکو خەڵک بۆ لای دیکەدا لێ ئەنی لێ بسوڕێتەوە ئەیتوانی قوربان قوربان بکات بەس ئەو مامۆستایە زانی چۆن ئەژیت ئاواش زانی چۆن ئەمریت یانی کە ئێستا کە باسی ئەکەن لە سەرەمەرگا چۆن مردیە مردنێکی زۆر جوانی بە قسمەت بووە ئەو عەلامەتانەی کە تێیدا بوون هەمووی حوسنی خاتیمە بووینە مامۆستا فعلا زانی چۆن ئەژی چۆنیش ئەمری مامۆستا ئەیتوانی مەسەلەن دەرگاکانی خۆشی دنیا بەسەر خۆیدا واڵا بکات. ئەیتوانی بستە پێش بەس مامۆستامان هەموو ڕەفز کرد. لۆیەش ئەنی ئەشکەنجە و زیندانی بینی، ناڕحەت و نەهامەتی بینی، کۆچکردنی بینی لە پێناو ئیسلاما، زۆر شوێنی بەجێهێشتن، هەموو ئەمانەی قبوڵ بوو. بەڵام مامۆستا لەبەر ئەوەی کە خوای ناسی بوو، خۆی ناسی بوو، ئیسلامی وەک خۆی ناسی بوو، مامۆستا پاشەکشەی نەکرد، مکۆڵیشی نەدا. ئەو حەقبێژی مامۆستا یانی یەکێکە لە خاڵە هەرە ئیجابیەکانی مامۆستا کە زۆر جێگەی دەستخۆشیە چونکە زۆر کەس ڕاستی ناتوانانی حەق بڵێت دنیا وەی لەکە حەق نەڵێت پۆست وەی لەکە حەق ینی کە حەق نەڵێت مادیات وەی لەکە کە حەق نەڵێت ترس وای لەکە کە حەق نەڵێ ئەو پیاوە ئەو قۆناغانی هەموو بڕی بوو نە ترس نە مادە نە دەسەڵات نە خۆشەویستی دنیا ئەمانە لای مامۆستا کاڵ بوونەوە ئەیزانی ئەوانە کاتین زۆر بە مەردی ژیا زۆر بە جوانیش مرد. تەبعەن وەکو لە ئایەتەکانی خوای پەروەردگاردا دەرکەوتووە و دەردەکەوێ و نەسحەت و ئامۆژگاری بۆ تەواوی موسڵمانان تێدا و لە فەرموودەکانی پێغەمبەر صلی اللە علیه و سلم بەڕاستی خوای پەروەردگار باس لەو حاڵەتی ئینسانی موسڵماندا کە داخل بە ئەو دنیا دەبێت. یعنی ئێمە گەر پەند لە ژیانی مامۆستا وەربگرین بەڕاستی ئەوەیە کە ئەو ئەو فەرمایشتانەی جێبەجێ کردوە بۆ ئەوەی ئەگەر چوو بۆ ئەوێ ئەگەر سەفەری کرد لەوێ نەڵێت قال رب ارجعون خوا بمگێڕەوە یعنی ئەوە دەرسە دیسان بۆ ئێمە کە ئێمە پەند لەوەر بگرین ئەو بە تەمەنێکی ئاوا کە تەمەنێکی زۆری هەبوو بەڵام ئێمەش گەنجین و تەمەنیش کەممان هەیە ئێمە پەند لەوەر بگرین کە ئەو بەو پیریە خەریکی ئەو عیبادەت و ئەو سەر ڕاستی خۆی بوو لە ژیاندا ئێمەش بەو گەنجە دەبێت چۆن بین مەجلیسێکی زۆر نورانی هەبوو هەرچەند وەسفی جەنابی مامۆستا بکەین من دەڵێم خواناسێک بوو بەڕاستی وەکو خوای تەعالا خۆشەویستترین کەس نزیکترین کەسی خۆی بەرز دەکات و بەلای خۆی بابزان یەک لە علامەتەکانی پیاو چاکێتی ئەو پیاوە ئەوە بوو کە خوا بابلنی ئەو هەموو خەڵکە ئەوی بۆ خۆ بردەوە ئەو نیشانەیە کە بەڕاستی پیاوێکی سەرڕاست بوو پیاوێکی خواناس بوو مامۆستا کە وەفاتی کردووە تەمان لەسەر قورئان دیارە سوڕەی کەهفی خوێندووە وەکو کوڕەکانی پێشاندا دیارە ڕسمەکانی سەر مۆبایلیان کردوتەوە بەرنمەکان لا نەچوە تەمان سیر دەکەن لەسەر ئەو چیڕۆک و بەسەرهاتەی بوو کە لە سوڕەی کەهف باس لە باخەکەی ئەو پیاوە دەکات کە خۆی بە باخەکە دەنازێ ودخل جنته وهو ظالم لنفسه ڕێک لەسەر ئەو شوێنە سبحان الله وفاتی کردووە کە باس لە با بڵین ئەنجامی دنیا دەکات کە ئینسان خاوەن کردەوەی بەرز بوو لەولای بەهەشتی پێکەڕم دەبێ ان شاء اللە. بەڵێ بینەرانی بەڕێز و خۆشەویست بەم شێوەیە گەیشتینە کۆتایی ئەم بەرنامە تایبەتیە لەسەر ژیان و کەسایەتی مامۆستای کۆچکردوو مامۆستا سلێمان پیرۆمەری. داواکارین لە خوای پەروەردگار مامۆستای کۆچکردوو بە بەهەشتی نەبڕاوەی خۆی شاد بکات و گۆڕی بۆ بکات لە باغێک لە باغەکانی بەهەشت. بە خوای گەورەتان ئەسپێرم. خواتان لەگەڵ.